لەگەڵ دەستپێکی وەرزی نوێی خوێندن لە هەرێمی کوردستان، پسپۆران و شارەزایانی بواری پەروەردە ئەوە بە گرنگ دادەنێن کە پێویستە ناوەندەکانی خوێندن بکرێنە ناوەندێکی پەروەردەیی بۆ پێگەیاندنی نەوەیەکی تەندروست و بەکەڵک، بەڵام ئەوەی لە هەرێمی کوردستان دەبینرێت ڕۆڵی پەروەردە وەکو پێویست نییە و ناوەندەکانی خوێندن لە ئاست خواستی نەوەی ئێستادا نییە، بەجۆرێک پەروەردە هاوشانی خوێندن بایەخی پێنەدراوە. کەواتە پرۆسەی پەروەردە و فێرکردن دوو لایەنەگرێت لایەنەکی لایەنی زانیاریە پێگەیاندنی زانیاری و لایەنێکی کەش لایەنی بەهاکانە بەهای ئەخلاقی یاخود بەهای مرۆیی و پەروەردەکردنی تاک بە تایبەتی قوتابی لە هەموو بوارەکان بە تایبەتی لایەنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان، لایەنی هێزی ئەرێنی، بیرکردنەوەی ئەرێنی، وەروها لایەنی دروستکردنی ژینگەیەکی تەندروست لەگەر دەوروبەری خۆی، لەگەر هاوڕێکانی، لەگەر خێزانی، لەگەر مامۆستایان، ئەوانە هەموو ئەبنە هۆکارێک و فاکتەری گرنگ بۆ گەشەپێدانی لایەنی ئاستی پەروەردەی وەروە ئاستی زانستی قوتابیش. شارەزایەکی بواری پەروەردەش هۆکاری زیادبوونی تاوان لە نێو مێرمنداڵان و لاڕێبوونی گەنجان بۆ فەرامۆشکردنی پەروەردە دەگەڕێنێتەوە، بۆیە پێیوایە لەگەڵ دەستپێکی وەرزی خوێندن پێویستە جارێکی دیکە ڕۆڵ بۆ پەروەردە بگەڕێنرێتەوە. قوتابیان ئەگەر لایەنی پەروەردەیی گرنگی پێ نەدرێت لە نەتیجەدا تاکێک دەرەچی بەڵام بە ناتەواوی دەرەچی پەیامی خۆی ناگەینی لەبەرو یەکێک لە فەلسەفە گرنگەکانی پەروەردە وەزارەتی پەروەردە خوێندن بریتە لە پێگەاندنی ڕۆڵێکی وا کە خزمەت بە خاک وڵات و نیشتیمانی خۆی بکە ببێتە دەستبارگر بۆ خانەوادەکەی، بۆ خێزانەکەی، بۆ کۆمەڵگەکەی کەسێکی بەسوود بی، ئەوەش لەوە سەرچاوەگری کە مامۆستایان و هەروەها لە وەزارەتی پەروەردە گرنگیەکی زۆر بە تایبەت بە بواری پەروەردە بدەن. لە هەرێمی کوردستان تا دێت جۆر و ڕێژەی تاوان ڕوو لە بەرزبوونەوەیە، بەشێکی گەورەی تاوانەکانیش لە سەردەستی توێژی گەنجان ڕوودەدەن، لەم ڕوانگەیەوە خەمخۆران داوا دەکەن، هەرچی زووە ناوەند و دامودەزگا پەیوەندیدارەکان فریای پەروەردەی گەنج و نەوجەوانان بکەون، کە یەکێک لەو ناوەندانەش قوتابخانە و دامەزراوەکانی سەر بە وەزارەتی پەروەردەیە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.